پشتیوان بەخوای گەورە لێ ناگەڕێین لە هیچ هەنگاوێکی خێر و کە بەرژەوەندی خەڵکی تێدا بێ و دژی ستەم بێ و دژی گەندەڵی بێ، ئێمە لە دوایە بین ئیشاڵڵا، یا لە پێشەوەین یا لەگە خەڵک دەبین. بزانم بەڕێوبەرێکی گشتی لە وەزارەتێک لە شارێک دەبینیەوە لە زۆنی زەرد غەیری پارتی؟ بزانم لە زۆنی سەوز بەڕێوبەرێکی گشتی، بەڕێوبەرێکیش ی قوتابخانەیەکی ئی شوێنێک دەبینەوە کە سەر بە یەکێتی نیشتمانی کوردستان نەبێ، تەزکیان نەکرد بێ لە مەڵبەند و لە لقەکانیان؟ ئێمە داوامان کردو کە کاکە ئەگە باسی چاکسازی دەکەن، بە ئەمەش بچێتە، ئەمەش لە زمنی چاکسازی بێ. ئەمە لە هەمویان گرنگترە بەڕاستی. یعنی چی ئەمە؟ یعنی بە دامەزراوەیکردنی دامەزراوەکانی هەرێمی کوردستان و حتی ئەم دەسەڵاتە سیاسیە گەندەڵە نادادگەرە کە ماوەتەوە، کە ستەم دەکات، درێژە بە ستەم دادگەریەکەی دەدا بۆی ئەو داهاتە ناشەرعی و نادروستە کە بەدەستیەوەیەتی. ئێمە ویستومانە بەڕاستی ئەم داهاتە شەفاف بێ و چەند جاریش داوامان کردو کە کاکە بابزانین داخۆ داهاتی ئەم هەرێمی کوردستان چەندە. ئەوە ئێستاش نییە ئێمە ئەو قسەیە دەکەین، ئێمە لە کابینەی هەشتەمیش بەشدار بین ئەم قسەیەم کردووە، من لە ئەنجومەنی وەزیرانش ئەم قسەیەم کردووە. ئەو کاتێ ئەگەر بڕۆن تەماشای بە ئەرشیف بکرێتەوە، لە ڕاگەیاندنەکانش ئەم قسەم کردووە، گوتومە ئەمن وەک وەزیرێکی هەرێمی کوردستان ئەمن نازانم داهات چەندە، چ جا ئەو خەڵکە فەقیر و هەژارە بزانێت داهات چەندە. حکومەتیش نازانێت. بۆ معلوماتتان، حزبی دەسەڵاتداریش، هەردوو حزبەکە، ئەوانیش هەموویان نازانن. چەند کەسێک لەم دوو حزبە دەزان داهاتی هەرێمی کوردستان چەندە وە چی لێ دەکەن؟ پەرلەمانتاری بوێر، پەرلەمانتاری سەرڕاست، پەرلەمانتاری دڵسۆز لە هەموو فراکسیۆنەکان بەڕاستی هەیە کە دەیەوێ بە ڕۆڵ بە ئەرکی خۆی هەستێ، بەڵام بەداخەوە سەرۆکایەتی پەرلەمان سەرۆکایەتێکی لاوازە و نەیتوانێ ئیدارەشی ڕێکوپێکی ئەم پەرلەمانە بکا. بەداخەوە کە بە حزب تەواو بە حزبی کراوە، بۆ ئاراستەی دەبردرێت کە حزب چی پێش باش بێ و چی بە مەسلحەت بزانێت، پەرلەمان بۆ ئاراستە هەنگاوبنێ، بۆ ئاراستە کار بکە. بۆیە تەماشا بکەن ئەو یاسانە کە پسند دەکرێن، لە ساڵ 2019 تەنها چوار یاسا پسند کراوە، ئەویش بەشی زۆری ئەوانە کە حکومەت ناردێتی. ئەی بەشی خەڵک، ئەوکی پەیوەندی بە ژیانی خەڵکەوە هەیە، پەیوەندی بە مافەکانی خەڵکەوە هەیە؟ بۆ ئێمە پشتیوان بەخوای گەورە لە بەشی خۆماندا ئەوەندێک کە پەیوەندی بە ئێمەوە هەبێ، ئیشاڵڵا هەڵوێستی گونجاومان دەبێ و بەش بە حاڵی خۆمان لەو بەشەی کە پێویست بێمە کارا دەبێ و هەمیشە لەسەر ئەم ڕێباز و ئەم بەرنامەی ئیشاڵڵا بەردەوام دەبین.